کوژرانی ژینا ئەمینی و کاردانەوەکان ئایا کوژرانی ژینا دەبێتە خاڵی وەچەرخان لە تیشخستنە زیاتری سەرمافەکانی مرۆڤ لە ئێراندا؟ کوشتنی ژینا چ کاریگەریەکی دەبێت بەسەر دۆسیەی مافەکانی ژینان لە ئێراندا؟ ئایا کاردانەوەکانی کۆمەڵگەی نێونەتەوەیی دەتوانن هاوکار بن بۆ ئەم دۆسیەیە؟ ئایا ئەم دۆسیەیە دەتوانێت دەنگی ئۆپۆزیسیۆن لە ناو ئێراندا یەک بخات؟ ئەم پرسیارانە و چەندین پرسی تریش لە بەرنامەی ئەمجارەی ڕوانگەدا تاوتوێ دەکرێت. بینرانی بەڕێز هەروەک ئاگادارن هەفتەی ڕابردوو بەهۆی دەست بەسەرکردنی کچێکی تەمەن 22 ساڵانی کورد بە ناوی ژینا ئەمینی خەڵکی شاری سەقز لەلایەن گەشتی ئیرشادی شاری تاران و پاشان لێدانی لەلایەن هێزەکانی پۆلیسەوە ناوبراو دوای مانەوەی لە نەخۆشخانە ڕۆژی هەینی کۆچی دوایی کرد. هەر لە یەکەم ساتەکانی ڕەوانەکردنی ژینا بۆ نەخۆشخانە پەنجەی تۆمەتەکان ئاراستەی هێزامنیەکانی ئێران کرا بۆ بەکارهێنانی توندوتیژی لە بەرامبەر هاوڵاتیانی ئەو وڵاتەدا. ژینا تەنها قوربانی بەکارهێنانی توندوتیژی نەبووە لەلایەن هێزەکانی گەشتی ئیرشادی ئێران لە هەموو بەشەکانی وڵاتەدا. پێش لەم ڕووداوە دڵتەزێنە ڕۆژانە ئاگاداری ئەو گرتە ڤیدیۆیانە بووین کە چۆن هێزەکانی گەشتی ئیرشاد لەسەر شەقامەکانی شار و شارۆچکەکانی ئێران کچان و ژنانیان بە تۆمەتی ئەوەی ڕێنمای ئیسلامیەکانیان ڕەچاو ناکەن دەست بە سەر و ئەشکەنجە داوە کە لە سەدەی 21دا وەک چاودێران دەڵێن تەنها ئەو ڕەفتارانە لە ڕێکخراوەکانی وەکو داعش و تالیبان بەدی کراون. ڕاستە دۆسیەی ژینا یەکەم دۆسیە لەم جۆرە نەبووە، بەڵام کوژرانی ناوبراو تووڕەیەکی زۆری لە نێوخۆ و لە دەرەوەی وڵاتیش بەدوای خۆیدا هێناوە، تووڕەیەک کە بووەتە هۆی شەڵەژانی کاربەدەستانی کۆماری ئیسلامی ئێران و هەوڵەکانیان بۆ سەرکوتکردنی هەر چەشنە ناڕەزاییەک لە ناوخۆی وڵات، بەوەشەوە کە گوشارێکی زۆر دەخەنە سەر بنەماڵەی ژینا بۆ ئەوەی تەنانەت شەوانە تەرمەکەی ژینا بە خاک بسپێرن. هەر دوا بەدوای بڵاوبوونەوەی هەواڵی گیانەدەستدانی ژینا خەڵکی هەرێمە کوردیەکان بە تایبەتی و بەشەکانی دیکە ئێران بە گشتی ڕژاونەتە سەر شەقامەکان بۆ ئیدانەکردنی ئەو ڕووداوە. ڕۆژی یەکشەمە بە سەدان خوێندکار لە نزیک زانکۆی تاران خۆپێشاندانیان کرد و دروشمی ژن ژیان ئازادیان دەگوتەوە. زانیاری زیاتر لەم ڕاپۆرتەی هاوکارمان سەلاح پیرۆتیدا. مەحسا ئەمینی تەمەن 22 ساڵی دوایەوەی سەرەتای حوتوی ڕابردوو لە تاران دەست بەسەر کرابوو و لە کۆمادا دەژیا ڕۆژیهێنی ڕابردوو ژیانی لەدەستدا و ئەمە جوای کرد تیشک بخرێتە سەر مافەکانی ژینان لە ئێراندا. بە پێگرتە ڤیدیۆەکانی ئۆنلاین سەدان خۆپێشاندە ڕۆژی یەکشەمە لە دەوروبەری زانکۆی تاران خۆپێشاندانیان ئەنجامدا و دروشمی ژن ژیان ئازادیان گوتەوە. ئاژانسی رۆیتێرز نەیتوانیوە ئەو گرتە ڤیدیۆیانە پشتڕاست بکاتەوە. ئێستا هەشتاجی فارسی مەحسا ئەمینی لە تۆری کۆمەڵایەتی تویتر گەیشتووەتە 1,63,000 کەس. لە کاتێکدا ئێرانیەکان لەسەر گیان لەدەستدانی کچێک تووڕەن کە لە ژێر چاوەدێری پۆلیسی بەناو ئەخلاقدا بووە ئەوەی یاسا توندەکانی حیجاب جێبەجێ دەکات. پۆلیسی ئێران ئەو گومانانەی سۆسیال میدیا ڕەت کردوتەوە کە لەو خانمان ناسراو بە ژینا درابێت و ڕایگەیاندووە کە ناوبراو دەگەڵ ژنانی دیکەی دەست بەسەرکراودا لە چاوەڕوانیدا بوون کە دوایی نەخۆش کەوتووە. ڕۆژی یەکشەمە خەڵک لەسەر شەقامەکانی تاران ڕخنیان لە ڕەفتارەکانی پۆلیسی بەشی ئەخلاق گرت. یەکێک لە کسا خوێندکارەکان کوتی پۆلیس کە ببێتە هۆی مردنێک دروست نییە و پێچەوانەی بنەمای ئیسلامیە. ئەو شێوە هەڵس و کەوتە کە تا ئەو جێگایەی وابکە کەسێک گیانی لەدەست بدات پێم وانییە لەگەڵ دینی ئێمەدا یەک بگرێتەوە. ئەو خانمە پەژارەی خۆی بۆ دایک و بابی ژینا دەردەبڕێت کە دەبێت ئێستا لە چ دۆخێکدا بن. بۆ خۆم کاتێکە و هەواڵم بیست لە کاتی قسەکردندا دەنگم دەلەرزی، چونکە یەک دوو جاریش ئەو شتە بەسەر خۆم هاتبوو. بیرم لەوە دەکردەوە کە ئەگەر ئەوە بۆ من ڕووی بدایە داخۆ دایک و باوکم چی هەستێکیان دەبوو. پرسیاری لێکرا داخوا پێویستە پۆلیسی تایبەتی بۆ ڕێنوێنی و چەسپاندنی ئەخلاق لە نێو شەقامەکاندا بن. ئەگەر ئەو پۆلیسانە بڕیار بێ لە نێو شاردا بن، هیچ پێویست بە نواندنی توندوتیژی و خوڵقاندنی ترز لە نێو خەڵکدا ناکات. هەروەها ئەو خوێندکارەش پێی وایە پێویست بە بوونی ئەو جۆرە پۆلیسانە ناکات. بە توندی لە دژی ئەوەم، چونکە ئێمە هەلسوکەو لەگەل بابەتێکی کولتوری دەکەین و ناکرێت بابەتێکی کولتوری بە زۆر بچەسپێنێ.
خوندکاری چی دیکە دەڵێت پێویستە دەسەڵاتداران بە تەواوی حیجاب لابرن و لەسەر نانی بۆ هەر کەس وەک بژارەیەک بمێنێتەوە. بە بڕوای من حکوومەت دەبێت بە گشتی حیجاب لابرێت. هەر کەسێک پێی خۆش بێت دەتوانێت لەسەری بنێت و هەر کەسێکیش پێی خۆش نییە با لەسەری نەنێت. بەڵام وەزیری نێوخۆی ئێران حەشا دەکات کە ژینا بەهۆی لێدان لەلایەن پۆلیسی ئێرانەوە مرد بێت. بە هیچ واچ تا ئێستا بە هیچ شێوەیەک لێدان و کوتان لەلایەن ناوەندەکانی چاودێریکردنی ئێمە راپۆرت نەکراوە. چۆن ئێمە لەسەر ئەو مەساڵە هەستیار بووین کە ڕۆی داوە. لە بناخەدا و پۆلیسانە هیچ کەرەسەیەکی وەکدار یا شتی تریان بۆ لێدان پیانیە. ئەو وەزیرە هیچ لێدوانێک لەسەر هۆکارەکانی مردنی ئەمینی نادات و دەڵێت چاوەڕێی راپۆرتی پزیشکی یاسایی. بۆشی مردووە گوتن دەبێت راپۆرتی پزیشکی بنێردێت چونکە وێ دەچێت گرفتی پێشووی جەستەیی هەوە بێت. تا راپۆرتی پزیشکی تاو نەبووە ناتوانین سەبارەت بەوە ڕادەر ببڕین. بەڵام پێشینەی هەبووە و لە راپۆرتەکاندا هەیە کە لە تەمەنەی 5 ساڵیدا نەشتەگەری مێشکی بۆ کراوە. ئێستا ئینشاڵە دەبێت کاربەدەستانی پەیوەندیداری ئەو بەشە راپۆرت بکەن. ژینا ئەمینی خەڵکی کوردستانی ئێران بوو کە ڕۆژی شەمەش خۆپیشاندانەکانی ناڕەزایەتی لە نێویاندا لە زیادەکەی خۆی لە شاری سەقز لە ئارادا بوو. سوپای پاسدارانی ئێران لە مێژە نائارامی لە نێو کوردەکانی هەمیشە سەرکوت کردووە و بە توندیش خۆپیشاندانەکانی سەقزی سەرکوت کرد. لە یەک گرتە ڤیدیۆیەکدا کە لەسەر ئینتەرنێت بڵاوبۆتەوە لانی کەم گەنجێک بە سەری برینداری لە سەرزەوی کەوتووە. سەلاحی پیرۆتی دەنگی ئەمریکا. ئەمڕۆ دووشەمە و لەسەر داوای ئەگەر نەڵێم هەموو بەڵام زۆربەی هەرە زۆری لایەنە سیاسیەکان ڕێکخراوەکانی مافەکانی مرۆڤ کۆمەڵگەی مەدەنی و چالاکوانان بە کورد و فارس و نەتەوەکانی دیکەی ئێرانەوە ڕۆژی مانگرتنی گشتی بوو. بە پێ دوایین زانیارییەکان لە زۆربەی شارەکان لە هەرێمە کوردیەکان ئەو مانگرتنە بەڕێوە چووە. ئێستاش بۆ تاوتوێکردنی ئەم بابەتە میوانداری عمەر ئیلخانیزادە سکرتێری گشتی کۆمەڵی زەحمەت کێشانی کوردستان دەکەین کە لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. کاک عمەر وێڕای سڵاو و ڕێز و سپاس بۆ بەشداریتان لەم بەرنامەیە. بەرنامە ئەمجارەی ڕوانگەماندا یەکەم پرسیاریشم ئەوەیە دوایین زانیاریەکان لەسەر مانگرتنە گشتیەکە چین؟ بەر لە هەموو شتێک سپاس بۆ ئێوە و سڵاو لە بینەرانی دەنجی ئەمریکا، دەنجی کوردی ئەمریکا. ئاخرین زانیاری ئەوەیە کە هەموو شارەکان و لە هەموو شوێنێک مانگرتن بە باشی بەڕێوە چووە بە تەواوی و خەڵک بە گەرم و گوڕی بەشداریان کردووە. بازێک شوێنیش مەمورانی ڕژیم دەستدرێژیان کردوەتە سەر خەڵک و ئەزیەتیان کردوون کە وەک کامیاران سەقز و دیواندەرا لە بازە شوێنێک تێک هەڵچوون و گرژی پەیدا بووە. ئێمە خۆشحاڵین بێوێنە بووە قەت ئاوا پشتیوانی بکرێ لە مانگرتنی کوردستان. مانگرتنی وە گەورەش تا ئێستا نەبووە لە مانگرتنەکانی پێشووتریش گەورەترە و سپاسی هەموو ئەو لایەن و کەس و ڕێکخراوان کوردی و ئێرانیانەش دەکەین کە یا پشتیوانیان کردووە یا بە هاواهەنگی ئەوانەی کوردستان پێکەوە کردوومانە. بەڵێ کاک عومەر سپاس، ئەزانم زۆر گرنگ بوو ئەوەی کە لەم داخوازیی لایەنە کوردیەکان کە یەکەم جار ئەزانم لە ئۆپۆزیسیۆنی کورد لە دەرەوەی ئێران لە دەرەوەی وڵاتەوە دەستی پێکرد، ڕێکخراوەکەی ئێوەیش پارتەکەی ئێوەی یەکێک بوو لە دەستپێشخەرانی ئەو بانگەوازە. لایەنە ئێرانیەکانی دیکە ئەتوانین بڵێن ئۆپۆزیسیۆنی فارس، ئۆپۆزیسیۆنی نەتەوەکانی دیکە لە ئێرانی ئەوانیش بەشدار بوون لەم بانگەوازیە. لە شارەکانی دیکەی ئێراندا ئەو مانگرتنە بە چه شێوازێک بووە؟ ئایا بە هەمان چڕی کە لە هەرێمە کوردیەکان لە ئێرانە بەڕێوە چووە لە شارەکانی دیکەی هەمان مانگرتن بەڕێوە چووە؟ نەخێر، بڕیاری مانگرتن لە کوردستانەوە درابووە بۆ کوردستان بوو، بەڵام ئەوان پشتگیریان کردووە لە ڕووناکبیر و چالاگوانی مەدەنی و هونەرمەند و هەموو ئەوانەوە سینەماکار و یعنی خەڵکێکی زۆر کەسایەتی و لایەنی سیاسی پشتیوانیان کرد، هاودەردیان دەربڕی کە تاثیریشی زۆر بووە. بەڵام ئەوەی کە ئێمە بینین یەک دوو ئێتراز بووە لە تاران، لە دانیشگای تاران، ئیسفەهان هەر قەرار وایە، ئەو ڕۆکە بیستوومانەکە بەشێک بە چالاگوانانی مەدەنی و ڕێکخراوە مەدەنیەکان ئێلامیان کردووە لە ئێران کە بۆ هاوبەستەجی ئەوانیش
جورج اعتراض بکن دیاره ایما پیشتریش یعنی دوینه راگان نکمان دا سبارت به هزه سیاسی کانی ایران و چلگوانانی مدنی و همو کسایتی و شخصیتی که پشگری بکن سپاسش من کردن با پشگری تا استاین ایتر دبه لساعت ششی اورو بولاوا اگر شتیک به لباخی شونکانی دیکی ایران ببه بلام اوه ایما دزانین لزورک دزان کوکان هاو دردی و هاو دلی و حتی جورک کوبونو و مثلا زن کوی اصفهان با پشتیبانی و ترانش که بویتی و به دروش ما بجداریان کرد کاغ عمر من امیوان پرسیاره بکم حکارکی چیه؟ با چی اپوزیسیونی جیال کرد؟ و لشارکانی تری ایرانه او شارانه که کرد زمانین و نتوی کردیا ناجین با چی ام منگرد نبریوانه چی؟ و حکارکی چیه؟ آیا حکارکه تنیا اویه که جیناک چیکی کرد بوا؟ نه پیمانیه هیچ کاتیک اول کردستان پشتیوانی نکراوه و ایم اسپاسی همو کسایتی و رخراو سیاسی کان و هنرمندان و چلگوانان مدنی ایرانیش من کردوه و هر ایستاش لیرش و اسپاسی اندکن که زور بگرمی بهانه او هاتن دنجان هل بری چل طور کملایتی کان چل میدیا کانی فرس زمان زور تأثیری بو هاو بستجیه چی گورین نواند نه من پیموانیه او بیه بلکه او واقعیتی که اپوزیشنی ایرانی او نفوذهی که رخراوکانی کرد هیانه لکردستان اوان هشتا او نفوذه هنیه او یک گرتویه نیه لیره نواندی هاو کاری خیز بکنی کردستانی ایران هیا اپوزیشنی دره و دگل اپوزیشنی ناو لی ایران زور یک گرتونین و ایران ده هشتا الترناتیو یک شکلی نگرتوه بلا واقعیه ده و لکردستان هل سرطایی او وقتی که خمینی و رژیم جمهوری اسلامی هات سرکار کردستان جوازی بو کردستان الترناتیوی خویه بو و کردستان و حزب سیاسی کان و دروش موشتک که بویانه هر وقت الترناتیو مایه و همو او سالانه کماری اسلامی ویستی که او تیگ ده یا زوری بو خلقینا تناند اصلاح خوازانی نیو کماری اسلامیش نه انتوانی نفوذیک پیدا بکن نه انتوانی الیتی کرد ولی خواهن راب چشن من پیموه دلیل کانی اوانه بلام استاد بینین هاو بستجی چی گوره سراسری ایران و دگل کردستان پیدا بوا زور گرینگ کسی چی مسیحی علی نجات دل او وقتی لشونکانی دیکی ایران خمینیان لمن داده دی کردستان برامبر به خمینی را دوستا و حلویستی دگرد بله که عمر اموه اماجه بایش بکین باشه اگر لشارکانی تری ایران لشار جیال شارکردنشین کن ام منگرتن نبوه او خوپشاندانان باوشه وازه بربلاوی که لحریم کردیکان عبره و نچوه آیا تنیا کردستان یعنی حریم کردیکان بخوین ام منگرتن بس کاریگری خوی هی؟ او منگرتن پیامی چی گوره و گرم بو برانبر به کمار اسلامی و او ظلم و زوری که برانبر به جنان دهان ساله یعنی چوار دهه دیکت و نشانی ده لهمان کد ده یک گرتویه چی گوری لکردستان ده نشان ده همو خلچی ایران همو میدیا کن و تنانن میدیای غیری فرس و غیر کردیش لعرب و بیگرت هم میدیای انگلیسی و اوانا چاویان پیکود و کردستان نشانی ده که یک گرتو یک پرچه و ده توانه رب وسته برنبر بکماری اسلامی ایران بلام ایم قد لو روایه ده نبوید به تنیا کردستان ایم ده توانین همو ده خواز یک من برینه پیشه بلام او پیش کودنه چی گوره بو کردستان پیشنگه لو بزوتنوی که بدشی کماری اسلامی دکره با سکولاریزم با دموکراسی با آزادی خوازی با دفاع مافی جن و با دژی چوسانه و همو اوانه کردستانه که پیشنگه و خوشحال این که توانی مانه او هاو بستجیش به سراسری ایرانه و جلب کن و کردستان ده بیتا ده توانه ببیتا هوینی یک گرتوی او ایم ایستا ده مانوه لرا گهندنی او روی ناوندیش ده رامان گهندوه ایم خوازیاری اوین که یک
همو او جیروانی اعتراضاتی او چند روزه به فوری بردرین بکوژانو همو اوانه که دستیان تیدا بو لا اذیت و آزار و قتل جینا امینی دا محاکمه کرین مجازات کرین و به خلچ کردستان و به خلچ ایران را بگیندره سه ایم خوازیاری اوین گشتکانی ارشاد هل پیچره و مسئله حجاب اجباری نمینه یعنی جن آزاد به چون پوششتکا چوار او فضای امنیتی که لکردستان هیا خاتمه پی بدره دلنیاشم که رنگ همو اوانه هر او اواره جه به جه نبه بلان به دلیلی او که رژیم با اعتراضی چی مدنی و هیمنانی و اعتصابیش دستی کرد با عذیت و آزار ایمه ویست من هزینکی زورتر کنگ با رژیم و با او رو همو ساغونه و چلگوانانی مدنی و خلچی دیکش که او رو اعتراضی چی هیمنانی خیابانیش برای او برن که پیم وای تا ساعت یک ساعت نیو چی دیکه بله. بجوری که او برای او دست چه بله که عمر دین و سر ام بابتی ام کودنگی که ام جاره دروز بود به طیبتی لسر کیسی و دوسی جینا امینی که براستی بیوی نبو لماوی چند سالی رابردو ها که بینیو مانا بله روینا نوبریکو پاش نوبریکی کرد دگره نو دنگی امریکا سرشوی متوانه پیکراوی هواو زنیاری لمالپارو تورکو ملایت یکانی دنگی امریکا و اگداری هواو گرانکار یکانی جیهان با بله بینرانی برز بردوامین لدرجه برنامه روانگی امجاره من که سبارتا با دوسیه کجران یا باشتر بلیم کشتنی جینا امینی کچه کی کرد با او بابتش دگرم اولای که عمر باس من لکردانوکان کرد لنیو خوی ولات او من گرتنی که برای وچو هروا که جنابی شد بدلنیای و آگاداری ابراهیم رئیسی برای کوتوه با نیویورک لیره لامریکا با کوبنوی سالانه نتویه گرتوکان و بینی من پیش اوی که سفرکی دست پیب که پیوندی تلفونی ها بود لگل باو که جینا با اوی که دلنواییان بکد و داوای لکولی نوی کردو لسر ام دوسیه باشه که عمر پرسیارکل لیره اوی آیا ام کارانه که رئیسی استایی کد هو کارکی ام سردانه با نیویورک یا هو کارکی کم کرنوی او نارضایانه که استال سر ام دوسیه جینا دروز بوه لنه خوی ولات نه دش کرده وی که خلچ کردستان و بگشتی توره کومل آیتیکان چلگوانانی مدنی و خلچ ایران روناک بیران بویان ببروه من رژیمی ترسندوه بخوشیان متوجهی او بون که آوا به آسان باید نچهت پیشه دنیا گردراوه خباتی مدنی و اعتراضی گردراوه اعتراض به رژیمی کماری اسلامی یک جر زوره و باید من پیموی هوکاری اوه ویستوی تی بلچی بوشی اوه فریوی خلق بداو نارضایت یکان کم بکاتو بلام ایم آگا داری اوه چندین جر بشیوی جور او جور وقتی کش که لسنه تقیان لخلق کرد و خلچیان کشت او وقتی خاتمیش لسر کار بو کتیم برا لیکولی نو دکن لیکولی نو درویا با هیور کرنویا با خویم بریاریان داوا هره استاج بشکل روشنامکانی ایرانی دنوسن هیچ شکل چی سیر نیا قانون برای اوچو دبه حجاب رعایت بکره و من پیما هم خلچ کردستان دزانی هم وک خالی جیناش باسی کرد لأصل دا هیچ شتی چی پی نبو غیری سر خوشیک باشه که عمر هر وقت که اماجت هم پی کرد پیوندی با او نیه پیوندی با او که فشاریان لسر گوشاری که زوریان لسر کربدستانی ایران به طیبتی لسر ام دوسیه ای باشه استا که رئیسی امرو لنیویورک بید با ام کوبونوی اپوزیسیون رخراوکانی مافکانی مروف چالک وانان کاملگی مدنی ابید چی بکد به طیبتی لسر ام دوسیه که
کردانەوەی کی بربلاوی جیهانی بۆ لێرە لە واشنگتن اتوانم بڵێم کۆشکی سپیش تەنانەت اتوانم بڵێم راوێشکارانی کۆشکی سپی لەسەر ئەم بابەتە قسەیان کردووە لێدوانیان داوە یعنی نیگرانی خۆیان دەربڕیوە سەبارەت بمە ئەبێت چی بکرێت بۆ ئەوەی کە گوشارەکان لەسەر کاربەدەستانی کۆماری ئیسلامی ئێران زیاتر بکرێت تو بە خۆت دەزانی کە هەشتەچێک کە بۆ ژینا لێدراوە و دەست پێکراوە بێوێنەیە لە تاریخ ئێراندا و لە هەموو هەشتەکانی کە بووە ئێستا لە سێ ملیۆن و ئەوانە زیاتر تێپەڕیوە بە شێوەی دیکە تا 220 ملیۆنیش خەڵکی جیهان عەکسل عەمەلیان نیشاندا و دشکردەوەیان بووە بۆیە ئێستا باشترین کاتە کە ئۆپۆزیسیۆنی ئێرانی لە هەموو جێیەک وە بەتایبەت ئێستا کە ڕەئیسی دەچێت ڕێگە بەو قاتڵ و جینایەتکارە نەدەن ئێتراز بکەن و ڕەئیسی کەسێکە کە لە ساڵی 67ش یعنی 1367 هەتاوی یەکێک لەو جینایەتکارانە بووە کە باعثی کوشتاری هەزاران کەس بوو چ ئۆپۆزیسیۆنی ئێرانی وەچوو هەموو کوردێک کە لە دەرەوەی چرەخراوە مەدەنیەکان ئێمە چاوەڕوانی ئەوەیان لێ دەکەین کە کۆبنەوە و ئێترازی خۆیان بگەێنن چاوەڕوانی ئەوەمان هەیە لە نیهادە نێو دەوڵەتیەکانیش لە هەموو ئەوانەی لە مافی مرۆڤ لە مافی ژەن دیفاع دەکەن لە ئەمریکاش بە هەموو قودرەتی خۆیانەوە دەنگ هەڵبرن ڕۆژنامەکان و مەحکومی کەن و ڕێگە نەدرێ ئەو پێشوازیە لە ڕەئیسی بکرێت بەڵێ کاک عومەر بەردەوامە بین لەسەر درێژەی بەرنامەکەمان ئەڵبەت پاش ئەم ناوەڕە کورتە چاوی واشنگتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرم و گورترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە لەگەڵمان بن بەڵێ کاک عومەر دەگەڕێمەوە لای جنابت کاک عومەر هەروە کە ئاگاداری لە یەکەم ساتەکانی داوای مانگردنی گشتی کە لەلایەن ئەتوانم بڵێم ئۆپۆزیسیۆن و چالاکوانان و ڕێکخراوەکانی مافی مرۆڤی کوردەوە دەستی پێکرد دووڕاییەک دروست بوو لەسەر ئەوەی کە مانگردن تەنیا مانگرتن وەکو خۆی بە تەنها بەز نییە ئەبێ خۆپێشاندانی بەربڵاو بکرێت لە هەموو بەشەکانی ئێرانە و ئەمە تۆزێ سەر لێ شێواوی دروست کرد لە نێوخۆی وڵات ئەتوانم بڵێم بە گوێرەی ئەو ڕاپۆرتانەی کە هەن هۆکاری ئەم دووڕاییە چی بوو و بۆچی دروست بوو ئایا ئەوە بوو کە خەڵکی تووڕە لە ناوخۆ داوای خۆپێشاندانی زیاتر ئەکەن و تەنیا مانگرتن بەس نازانن بۆ ئەم دۆسیە ئەوەی کە ئێمە دیتوومانە و پەیوەندیمان بووە تەبعەن ناڕەزایەتی و ئێتراز و تووڕەیی دەربڕین هەبووە و ئێمە هەستی پێدەکەین پشتیوانیشین و هەر دەست درێژیەکیش بۆ ئەوانە مەحکوم دەکەین بەڵام شتێک کە سەراسەری بێ پیر و لاو و ژن و پیا و کرێکار و هەموو چین و توێژەکانی کۆمەڵ بگرێتەوە پێم وایە ئەو مانگرتنەیە و ئەوە دەتوانێت جوابێکی باش بێ ئێمە ئەو جوابەشمان داوەتەوە و لە عینی حاڵدا کوردستان سابقەی هەیە لە چەندین نمونەی دیکەدا بۆ کاک فەرزادی کەمانگەر و هاوڕێیانی کە شەهیدیان کردن هەر بە هەمان شێوە مانگرتنی گشتی بوو وەک ئەوەی کە تۆپباران و موشەکبارانی مەقەڕەکانی دێموکرات کرا هەر خەڵک ئێمە وە سێ نەفەر لە چالاکوانانی کۆمەڵا شەهید کران و ئێدام کران داوای مانگرتنمان کرد خەڵک جوابی دایەوە ئەو ڕۆکەش ئێمە پێمان وایە تێیدا زۆر سەرکەوتوین بەڵام لە هەمان کاتدا پێمان وایە بەخاتری ئەوەی کە ڕژیم پێی زۆرتریدا کێشاوە نەیهێشت بە ئارامی ئەوە بچێتە پێشێ دەبێت بۆی هەزینە بەردار بکەین و دەبێت جوابێکی دیکەش لە خەڵکی کوردستان ببینێ
كما إنشي هل لو كان روجج ده لشاركاني وبسقز بوكان مريوان ديوان درا وكاميران وبتعبد أورو كاميران وسقز ديوان درا هرزور شلو بوا ديومانا أو نوعية إترازات خياباني طبعا باشا دبي دفاعي لبكي بلان دبي لبيرمان بكردستان بتواوي أمنيتية وهشتا إما الشر السلومال ناكين هشتا برغياري راپريني نداوا خلج كردستان وتبعية كببزوت نوي جماوري خلجيش نابي كابكي ببيعي تواني خوي لكاتي يقرتن دا قواناق بقواناق حتى يقرتو تردبي دتواني باشتر و هاو بستتر كاركاني بكا بله کاکومر باستان ل ملیتاریزه کردنی هریم کوردیکان کرد ل ناوخوی ولات بابته کی زور گرنگ لره دتا ارا او پرسیکا ک زوربی چاودرن هل بتایبتی لم داواکاری بو مانگرتنی گشتیج للاین اپوزیسیون کورد بتایبتی ل دروی ولات باس یان لیو کردو نیگرانی خو اندر بریو ایما زانی ک کوملگی مدنی رخراو سویلیاکان رخراوکان مافکان مروف رخراوکان چالاکن لنا خوی ولاته و زوربی کاتکان لبر اویک او بهوی اویک کومار اسلامی ریگن نادا با رخرا وسر بخوکان کلوی راپورت کن لسر دوسیه مافکانی مروف کوملگی مدنی رخرا وکانی مافکانی مروف و رخرا وسویلیکان اورکان باستو گرتو لم کیسه بتایبتی لم دوسیه دا پیتان وانیه ک تکلبونی اپوزیسیون و پشتیوانی اپوزیسیونی سیاسی لدروی ولات لگل کمالگی مدنی و رخراوکانی مافکانی مروف او بیانی و با کمار اسلامی بداد که سرکوتی زیاتر بکاد بابتا که سیاسی بکاد و با اوی که بتوانه با تواواتی دست بگرد بسر او بابتا تو سرکوتا کن با تواواتی زیاتر بکاد و لنه خوی ولاد با من لپیش دا یک اصلاح بکم من پیموانی حزبکانی کردستانی ایران اپوزیسیونی در اوی ولاد بن اما لنه ولادین اولاً بعض شک دبارگو بارگامان ل کردستانه با او باشور بی جالوا هیچ کس بخد حزب کانی کردستانی ایران ل ناو خود دوری نیه و همو چالاکوانانی مدنی همو اعتراضات و آنا به هوا هنجیو به هاوکاری یکتر کراوا اما جواز نبود پرسمان کردو و پرسیج دکن و پیمان وایا اوان لناو اوان کوملن اوان حزب سیاسی اوان خلچ کردستان خلچ چی نامنظم و غیر متشکل که آلترناتیوی نیه خلچ کردستان پیوندی حزبی و چروپری لگل حزب سیاسی کان هیا لگل داخوازی و آلترناتیوی حزب سیاسی کان لبزوتنوی کردی دا پیمای اما او پیوندی من بوده و کردستانش جمهوری اسلامیش دزدی که کردستان سیاسیه. بله. و اعتراضاتی چی سیاسی و حتی استاش که بوده حلوای و که کرده کن با ازمانی کردی ترپی بدن ترشته چی دیکه اما حرکتی چی سیاسیه. تا با خود دزدی زور جر رژیم به کسانی که دل او کاملاه او جاکا او دموکراتا او آنها او تسبید بوده کردستان وابسته به حزب سیاسی سرچکانی خوی بله کاک عمر زور سپاس به داخل کاتی برنامه کمان با کوتاهی گیش پرسیاری زور مابون به داخل باوی کمی کات و نتوانید بردوام بین عمری خانیزاده سکرتری گشتی حزبی سکرتری گشتی کاملاه زحمت کشانی کردستان سپاس باوی که لگال من بود پاسپورت ایوال سلام چکار لحمو بینران سپاس بله بینرانی خوشحالیست بام شیوا گشتین کوتاهی برنامه امجاره روانگمان حتی برنامه کنی دهاتو بمینن بخوشی